بە ناوی خوای بەخشیندەی میهرەبان، حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیز، لە پرۆگرامی زاد قۆناغی یەکەم بابەتی فقه لە دەرسی پێش کۆتایی یاین إن شاء الله تعالى صفة الصلاة النبي. با کاک ئازاد بۆمان بخوێنێت و إن شاء الله و شەرحەکەین. لاپەڕەی 117. صفة الصلاة. إذا أقبل المصلي إلى الصلاة فليعلم أنه مقبل على الله عز وجل، وأنه يناجيه، وحينئذ يدخل وقلبه مملوء بتعظيم الله عز وجل ومحبته والتقرب إليه. بەڵێ، ئەگەر کەسی نوێژگەر چووە ناو نوێژەوە با بزانێت یعنی کە بەرامبەر خوا وەستاوە و لەگەڵ خوایە سرتە و چپاکە، و ئەگەر بەوشی ئەوە بڕاتە ناو نوێژەوە، ئەوە کاتێ چێتە ناو نوێژەوە هەستەکات وەکو یان دڵی پڕە لە ئەوە، ئەو کاتە دڵی پڕ ئەبێ لە تعظیم و گەورەی خوای پەروەردگار و لە محەبەتی خوای پەروەردگار و لە نزیکبوونەوە لە خوای پەروەردگار. بەڵێ. فيكبر ويقول. طبعا ئەوە جۆرێکە لە نیەتیش کە تۆ کاتیتە ناو نوێژە بەو نیەتەوە، ئەوە جۆرێکە لە نیەت. بەڵێ، جا ئەمجا دوای ئەوە تەکبیرەی ئیحرامەکەی. فيكبر ويقول الله أكبر، ومع هذا التكبير يرفع يديه حذو منكبيه. حذو منكبيه، حذو يعني من دەستیشی بەرزەکاتەوە لەگەڵ وتنی الله ئەکبەرەکەیە بە ئەندازەی شانی، أو إلى فروع أذنيه، یان بە ئەندازەی وەکو بڵێی خوارەوەی گوێچکی، نەرمەی گوێچکی. ثم يضع يده اليمنى على يده اليسرى. بەڵێ، ئەمجا دەستی ڕاستی ئەخاتە سەر دەستی چەپی. ثم يخفض رأسه ولا يرفعه إلى السماء. بەڵێ، سەری داخا، یعنی بۆ مەبەستی وەیە بۆ شوێنی سوژدەکەی و بەرزی ناکاتەوە بۆ ئاسمان، یعنی ئاوا ناکا کاتێ نوێژەکە، بەڵکو سەیری شوێنی سوژدەکەی ئەکا. ثم يقول دعاء الاستفتاح. ئەمجا دعای استفتاح ئەخوێنێ کە لە دەرسەکانی پێشوە باسمان کردووە. ثم يتعوذ ويبسمل. ئەمجا أعوذ بالله وبسمليش بسم الله أخواني. ثم يقرأ الفاتحة، ثم يقرأ بعد ذلك السورة. أمجا فاتحة أخواني سورة كيش لدواء أو أخواني. طبعا هو لم لاوە ئەگەر زەردەکە ئەگەر تەماشای بکەن وەکو فائدەیەکە بیخوێنەوە کاکازات. يسن أن تكون القراءة في المغرب بقصار المفصل، كما يسن بطوال السور أحيانا كالأعراف والطور، وفي الفجر بطوال المفصل، ويسن بقصار المفصل أحيانا كالزلزلة والقدر، وفي الباقي بأوساطه. بەڵێ، ئەڵێ سنەتە. طبعا دیارە لە لەیرە باسەکان نوێژە جەهریەکانە، غەیری نوێژە جەهریەکان ئەوە تو سوورەتێکی کورتە خوێنی و تەواو. بەڵام باس لە نوێژە جەهریەکان ئەکا لێرە. نوێژە جەهریەکان مەغریبە، عیشایە، بەیانیە. مەغریب و عیشا و بەیانی چۆن قورئانی تیا خوێنێ؟ بە تایبەت لە نوێژی جەماعەتە ئیمام چۆن قورئانە خوێنێ؟ ئەڵێ سنەتە قیساری مفصل بخوێنێ. طبعا بەڕێزان ئەم خاڵە زۆر زۆر گرنگە. زانایان سوورەتەکانی قورئانیان کردووەتە چوار بەشۆ. بەشێکی السبع الطوال، کە بریتیە لە حەوت سوورەتە درێژەکە، ئەمە بەشی یەکەمە. ئەویش بەقەرەیە و ئالی عمرانە و نیسا و مائیدەیە و ئەنعامە و ئەعرافە و لە حەوتەما خلافیان هەیە. ئایا سوورەت یونسە یان وەکو ئەنفال و تەوبە بەیەکەوە؟ هەندێکیان ئەڵێن ئەو ئەنفال و تەوبە بە یەک سوورەت حەساب کراوە بەیەکەوە، هەندێکیانش ئەڵێن سوورەت یونسە. ئەوە ئەکا حەوت. دووهەمیان سوورەتە سەدیەکان. سوورەتە سەدیەکان کە بریتیە لە چی و چی؟ لەو سوورەتانەی کە ئایەتەکانیان 100 ئایەت بەسەرەوەیە، 100 ئایەت بەسەرەوەیە، ئەوە ئەو سوورەتانە ئەگرێتەوە. سێیەم مەثانی. خۆشەویستەکانم مەثانی ئەو سوورەتانەتانیان کە لە دوای سەدیەکانە، کە لە دوای سەدیەکانە درێژە، بەڵام لە دوای سەدیەکانە، یعنی لە 100 کەمترە. ئەمجا مفصلمان هەیە. مفصل بەڕێزان. لە حجورات و دەستی پێکان یەکەڵێن لە قاف و دەستی پێکا حتا ئەخیری قورآن پێوترە مفصل. بەڵام مفصلیش سێ باشە، مفصلیش سێ باشە، طوالي مفصل، أوسطي مفصل، قصاري مفصل. طوالي مفصل لقاف يعني لحجرات وطبعا خلافية حتى وكو نبأ أو الطوالي مفصلة. مفصلة. أوسطي مفصل لسورة نبأ ودس فيك ضحى. طبعا ما خلافي شيء عندي، هو خلافي وردي لبين علماء كان ئێستا مثلا ئەم پیاوە کە باسیەکە مثلا بۆ ڕأیەکی هەیە، کۆمەڵی تر هەن ڕأیە تریان هەیە، بەڵام المهم ئەمە ئیتر ئێمە ئەوە ئەهێنەوە زۆربەی علەما لەسەرین. وتمان مفصل لە قاف یان لە حجورات و دەستی پێکە هەتا کوێ؟ هەتا عەمما. وسەتەکەی لە عەممەوەیە هەتاوەکو ضحا. لە ضحایشەوە کورتەکان دەستی پێکە قیساری مفصل هەتا کوێ؟ هەتا سورەتی ناس. جا برا عەزیزەکانم لەیرە ئەبێ ئێمە بزانین کەوا نوێژی مەغریب ئەسڵ وایە قیساری مفصل بخوێنرێ. نوێژی مەغریب ئەسڵ وایە لە ضحاوە حتاوەکو ناس. جار جار پێغەمبەری خوا صلی الله علیه وسلم طوری خوێندووە، جار جار ئەویش حاڵەت تایبەتە و جار جار ئەعراف هەندێکی لە ئەعراف خوێندووە، ئەمە حاڵەت تایبەتە. و نوێژی فەجر یعنی نوێژی بەیانی سنەتە طیوالی مفصل بخوێنرێ، درێژەکانی مفصل یعنی قاف، حجورات، طور، قەمەر، ڕەحمان، واقعە، حەدید، مجادلە، حەشر، ئەو سوورەتانە حتا ئەگاتن با بڵێن عەمە. نوێژی بەیانی ئەسڵ وای ئەوە بخوێنرێ. جار جار پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە نوێژی بەیانی شا قیساری مفصلی خوێندووە، زلزلە، قدر، هەروەها قل أعوذ برب الفلق وقل أعوذ برب الناس معوذتين. و ئەی نوێژی عیشا، نوێژی عیشا سنەتە ئەوساتی مفصل بخوێنرێ. نوێژی عیشا سنەتە لە عەمەوە هەتاوەکو ئەگاتە ضحا. جا ئەمە زۆر گرنگە ئەئیمە بیزانن بۆ ئەوەی بار لەسەر خەڵکی قورس نەکەن و ئیشە نەکەن خەڵک ڕابکا لە مزگەوت. و باشیش وایە بەڕێزان وەکو لە دەرسێکی پێشووشە باسم کرد، باشیش وایە ئیمام لە سێ جار زیاتر ناڵێ سبحان ربی الأعلى لە ڕکوعا بە سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، سبحان ربی العظیم، یا سبحان ربی العظیم وبحمده، سبحان ربی العظیم وبحمده، سبحان ربی العظیم وبحمده، سێ جار زیاتر ناڵێ. هەروەها لە سجودیشا سبحان ربی الأعلى سێ جار. دوای لە سونەتا خۆی چەندێکە کاوە کەیفی خۆیەتی بۆ خۆی بڕوا لە ماڵە سونەت بکە حەزیەکەی 100 جار بیڵێ. لە بەرەوەی بار لەسەر خەڵک قورس نەکەن، نە لە سجودا، نە لە ڕکوعا، نە لە قیراءەتیشا. بەڵێ کاک ئازاد فەرموو. ثم يرفع بۆ معلوماتیش یعنی ئەوە طبعا صحابەیەکە بوو، صحابەیەکە بوو، ناوی معاذی کوڕی جەبەل بوو، نوێژی درێژە کردەوە، نوێژی درێژە کردەوە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نوێژی کرد، دوای ئەڕۆی بۆ قەومەکەی بەرنوێژیە کرد، نوێژی درێژە کردەوە، نوێژی عیشا، صحابەیەک نوێژەکەی بڕی و ڕۆیی، ئیشی بوو ڕۆیشت. دوای ئەوە شکاتیان طبعا ئەو قسەیەکی پێ کرد، دوای خەبەرەکەیان گەیاندە کابرا، وتیان معاذ قسەی پێت کردووە. ئەویش ڕۆیشت لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم شکاتی لە معاذ کرد. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم معاذی بان کرد و زۆر لێی تووڕە بوو، فەرمووی ئەفەتان ئەنتە یا معاذ، ئەفەتان ئەنتە یا فلان کەسی ئیمام، ئەفەتان ئەنتم، سەر لە خەڵک تێکەدەن نوێژ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی بۆ بەقەرە ئەخوێنی، بۆ ئالی عیمران ئەخوێنی، بۆ لەمانە ئەخوێنی، ئەی بۆ ضحا ناخوێنی، بۆ والليل إذا يغشى والشمس والضحاها، ئەمانە بۆ ناخوێنی، تۆ بۆ ئەڕۆی بۆ ئەو سوورەتە درێژانە، تۆ ئەبیتە فیتنەک خەڵکی تر نوێژی جەماعەت نەکا. جا بەڕاستی زۆر زۆر گرنگە ئێمە ملاحەزەی ئەوە بکەین. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی کەسێک ئەگەر نوێژی کرد بە ئاگای لەوە بێ پیر لە پشتیەوە نوێژەکە، نەخۆش لە پشتیەوە نوێژەکە، صاحب الحاجە لە پشتیەوە نوێژەکە. صاحب الحاجە ئەوەیە کە ئیشێکی هەیە پەلەیەتی و ئەوێ نوێژەکەی بکە بڕۆ. با ئێمە نەبینە فیتنە بۆ خەڵک. خۆت ڕۆحیەتت بەرزە، بڕۆ لە ماڵە ڕۆحیەتت بەرز بێ. من دڵنیام ئەوانەی کەوان نوێژ درێژەکەن لە مزگەوتە ئەڵێن کاکە کێ حەز ناکە با بڕاتەوە لە ماڵ نوێژەکەی بکە، خۆی لە ماڵە دڵنیام نوێژی سوننەتەکانی ئەوەنە درێژ نییە، دڵنیام. بەس لەیرە ڕۆحیەتی بەرزە بێتەوە کاتێک بێنێ خەڵک گوێی لە دەنگێتی هەر ئەوە حەساوە تۆزێ دەنگیشیان خۆش بێ ئیتر قوڕەکەنە سەر ئەو خەڵکە سەریان لێ تێکەدا بەڵێ. ثم يرفع يده يديه. ثم يرفع يديه مكبرا ليركع بنحو پێشەوە بچێت ڕکوعات دەست بەرزەکاتەوە هەر وەکو ئەو دەست بەرزکردنەوەکەی پێشووتر لە تەکبیرەی ئیحراما و ئەچێتە ڕکوعە. بنحو بنحو رفعه. بنحو رفع يديه في تكبيرة الإحرام. ويضع اليدين على ركبتين مفرجتي الأصابع ويجافي عضديه عن جانبيه. کاتێ ڕکوع بە ئاوا بەدەستی ئاوا ئەژنۆی خۆی ئەگرێ و ئەم دەستەی نایەڵێ لە قەبرغەی و ئەو ناوەی بدا، بۆ ئەوەی هین نەبێ. ڕسمەکەشی کراوە ئەوەی سەحە و ئەوەیشی هەڵەیە. بەڵێ. ويسوي ظهره برأسه فلا يقوسه. يقوسه. فلا يقوسه. بەڵێ ئەمجا پشتی ڕاستەکات و ئاوا لەگەڵ سەریا قەوسی ناکاتەوە، نە ئاوای لێکا و نەش ئاوای لێکا، بەڵکو ڕاستێک ئاوا ڕاست ئەیگرێ. بەڵێ. ويقول سبحان ربي العظيم يكررها ثلاث مرات ويكثر من تعظيم الله سبحانه وتعالى حال الركوع. بەڵێ طبعا سبحان ربي العظيم کات لە کاتی ڕکوع سێجار. بەڵام ئاگاتان لێی بێ لێرە، ئەگەر کەسێک ئەگەر نەخۆش بێ و مەوزوعێکی ترە، کابرا نەخۆشە ناتوانێت فقراتێتی، ئەو مەوزوعێکی ترە، باش کەسێکی لەش ساغەکەین. بەڵێ. ثم يرفع رأسه قائلا سمع الله لمن حمده. ئەمجا سەربەرز دەکات و ئەڵێ سمع، لەگەڵ سەربەرزکردنەوەکەی، لەگەڵ دەستپێکردنی سەربەرزکردنەوەکەی ئەڵێ سمع الله لمن حمده. رافعا يديه إلى حذو منكبيه. دووبارە ئەم جارێکی دەست بەرز دەکاتەوە بە قەدەر شان یا بە قەدەر گوێ. أو إلى فروع أذنيه ويقول بعد رفعه ربنا لك الحمد أو ربنا ولك الحمد أو اللهم ربنا لك الحمد أو اللهم ربنا ولك الحمد. أو ذكرانا أكاواوتي كاكازات. بلى. وبعد أن، وبعد أن يق-، بعد أن يقول ذلك، بعد أن يقول ذلك يستحب أن يقول ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك عبد لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. بەڵێ ئیتر سونەتە ئەگەر ئەوەیشی لە دوا بڵێ، بە تایبەتی ئەگەر جەماعەت نەبوو چاکە ئەم ذکرانە بڵێ ملء السماوات دوای ئەوەی وتی ربنا ولك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد أهل الثناء والمجد أحق ما قال العبد وكلنا لك عبد لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. باوا. المفصل أوله قاف. بلا مفصل ما نوت. أو ما نوت. بيسناك. بلى. ثم يكبر للسجود بدون رفع اليدين. بلى. ويسجد على 7 أعضاء على الجبهة ومعها الأنف والكفين والركبتين وأطراف القدمين وينصب ذراعيه فلا يضعهما على الأرض ويجافي عضديه عن جنبيه وبطنه عن فخذيه وفخذه عن ساقيه وفخذيه. وفخذيه عن ساقيه ولا يمد ظهره كالمنبطح كما يفعله بعض الناس. بەڵێ. ئەڵێ دوای ئەوە تەکبیری سجودەکە، یعنی ئەڵڵاهو ئەکبەر ئەکا بۆ سجود، بەبێ ئەوەی دووبارە دەست بەرز کاتەوە. دەست بەرز ناکاتەوە، ئەچێتە سوژدەیە لەسەر حەوت ئێسقان سوژدە ئەبا، لوتی و توێڵی ئەوە یەکێک، هەردوو ناولەپی ئەوە سێ و چوار، هێن ئەوە دوو سێ، ئەمجا هەردوو ئەژنۆی، هەردووی، پێڵێ پێ، هەر ئەژنۆی هەمووی پێ، ئەمجا، هەردوو ناوسکی پەنجەی پێی، ناودیوی ژێری پەنجەی پێی ئەچەقێنێتە زەویە، وێنەکەشی کراوە. ئەمجا دوای ئەوە، دەستی ئاوا، دەستی ئاوا هین پەنجەکانی ئاوا درێژەکە، دەستی، بە شێوەیەک لێکا بۆ ئەوەی نەلکێتە قەبرغەیەوە و سکیشی هەوڵەدا نەدا لە ڕانی، سکی نەدا لە ڕانی، مەگەر تر زۆر قەڵەو بێ، زۆر قەڵەوە سکێرەدا لە ڕانی، ئەوە تر چاری نییە. بەڵێ. بەڵێ، طبعا لە نوێژی جەماعەتە عەزیەتی خەڵکە دەی. ئەگەر نوێژی جەماعەتی کرد، ئەگەر نوێژی جەماعەتی کردەوە بە گوێرەی ئەو خەڵکەی کە بەیەکەوەن، ئەوەدا عەزیەتی خەڵک نەدا. بەڵێ. ويقول سبحان ربي الأعلى ثلاث مرات. ويكثر في السجود من الدعاء لقول النبي صلى الله عليه وسلم: وأما السجود فأكثروا فيه من الدعاء، فقمن فقمن. فقمن أن يستجاب لكم. رواه مسلم. أي حري أن يستجاب لكم. بەڵێ ئەڵێ وە لە کاتی سوجدەیا سبحان ربی الأعلى ئەکا سێ جار و دوعاش زۆر ئەکات. طبعا ئەوە بۆ جەماعەت نییە، چونکە بۆ جەماعەت ناتوانانی دوعا زۆر بکەی، ئیمام ئەبێ بە گوێرەی خەڵکەکە بیکا. لە ماڵە بۆ خۆت سوجدە دوعای زۆری تیا بکە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی دوعای زۆر بکەن لە سوجدەیە، شایستەیەکەوە وەڵام بدرێنەوە تیایە. بەڵێ. ثم ينهض من السجود مكبرا الله أكبر كاولا سيتو للسجدة. ويجلس بين السجدتين مفترشا. ئەمجا لەبین هەردوو سوجدەکە دانشێ پێی ڕاستی ئەچەقێنێت و پێی چەپی خاتە ژێری. ويضع يده اليمنى على فخذه اليمنى أو على رأس الركبة. يعني دەستی ڕاستی ئەخاتە سەر ڕانی ڕاستی، یعنی خاتە سەر زرانی و ئەژنۆی و دەستی چەپیشی. ويده اليسرى على فخذه اليسرى كذلك. ئەویش ئەو دەستی چەپیشیار بە هەمان شێوە ئەیرە ئەیخێتە سەر ئەژنۆی. وفي هذا الجلوس يقول: رب اغفر لي رب اغفر لي. لو دانشنا عليه ربي اغفر لي ربي اغفر لي. ثم يسجد للسجدة الثانية كالسجدة الأولى، وفي الكيفية وفيما يقال فيها. سجدة دوميش حر وكو سجدة كم أباتو هرنا في الذكر خيوني. ثم ينهض للركعة الثانية مكبرا. أم جاك هل سوا لسجدة دوم هل سيتو بو ركعتي دواي أوا. الله أكبر. والله أكبر كم جال سيتوا. طبعا دانشنيكي كما كانت وأم جال سيتوا سنته. وفي الركعة الثانية يفعل كما يفعل في الركعة الأولى ولا يستفتح. لركاتي دوما همو أويك لركاتي كما كرديتي أي كاتوا جقل دعاء استفتاح كان بين أي خوينيتوا. بلى. فإذا صلى الركعة الثانية جلس للتشهد مفترشا. أجر ركاتي دوامشي تواو كرد لكوتايا دا أنشيت لسر بي تشبي وبي راسي شي أشقينيت أوا. ويقرأ التشهد وقد ورد فيه صفات متعددة يختار ما شاء منها. جاء تحيات أخواني بوشي ويك هاتوا للسنة في غمرة صلى الله عليه وسلم باشان لفظك هاتوا يكي كان هلا بجيري أخواني. والأفضل أن ينوع بينهما. أفضل أو يكي كان هلا بجيري. يا عفوا يان هر ركاتك يا هنيوجك جورك لتحياتك عن بخوني أو لو لفظانيك لا إني في غمرة هاتوا صلى الله عليه وسلم سنته یان باشتر وایە، باشتر وایە ئەو لەفزانە کە هاتووە هەر جاری لەفز، هەر جاری یەکێکیان بڵێ. عینەن چۆن دوعای ئیستفتاحەکە باش وایە هەر جاری یەکێکیان بڵێ لەو جۆرە دوعایانە کە هاتووە، عینەن لە تەحیاتەکەشە باش وایە، یعنی ئەگەر بتوانی هەر جاری جۆرێکیان بڵێ. ويسن أن يقبض الخنصر والبنصر ويحلق بالإبهام والوسطى. ئەم دوانە ئەوە خنصر و بنصرە ئاوای لێکە و بەمەش حەڵقەیە دروستەکە. ويشير بسبابته أثناء التشهد. ئەوە ئیشارەکە ئاماژە بەماکە. ويرمي ببصره إلى السبابة. ئابە و شێوازە سەیرێکە. وإن كان في ثلاثية أو رباعية قام بعد التشهد الأول رافعا يده كما رفعها عند التكبيرة الإحرام. وئەگەر نوێژەکە سیانی بی و چواری بێ، ئەوە لە دوای تەواوکردنی تەحیاتەکە هەڵەسێتەوە، ئەڵڵاهو ئەکبەر ئەکات و هەڵەسێتەوە بۆ ڕکاتی سێیەم. وصلى بقية الصلاة وتكون بالفاتحة فقط. طبعا کە هەڵەسێتەوە جارێکی تر دەست هینەکاتە. هەموو ئاڵێ نەواناڵێ. وإذا كان في ثلاثية أو رباعية قام بعد التشهد الأول رافعا يده كما رفعها عند تكبيرة الإحرام. تكبيرة الإحرام للسر يعني وين للسر؟ أواكات. وصلى بقية الصلاة وتكون بالفاتحة فقط فلا يقرأ معها سورة أخرى. بله. طبعا ركعتي سيم وشوارم. بەس تەنها فاتیحە ئەخوێنێ سورەتی ترە لەگەڵا ناخوێنێ ئیلا جارجار نەبێ پێغەمبەر کردوێتی صلی اللە علیە وسلم وەکو ئیستا باسیەکە. وإن قرأ أحيانا فلا بأس لثبوت ذلك عنه صلى الله عليه وسلم. ئەگەر جارجار بیخوێنێ ڕکات سێیەم و چوارەمە دوای فاتیحە شتێ تر بخوێنێ قەیچێکە خۆ هەر جارجار خۆمان لەبیرمان ئەچێ ئەیڵێین زۆر جار وەسەرتانە نەهاتووە. ثم يجلس إذا كان في ثلاثية أو رباعية للتشهد الثاني. بەڵێ بۆ ڕکاتی ئەگەر طبعا نوێژی سێی و چواری بێ جارێتر بۆ تەحیاتی دووەمیش دانشیتەوە. وهذا التشهد يختلف عن تشهد الأول وفي كيفية الجلوس. ئەمە طبعا فەرقی هەیە لەگەڵ تەشەهودی یەکەما حتا کەیفیەت جلوسەکەشی فەرقی هەیە ئەمە طبعا ئەگەر جەماعەت نەبوو عەزێتی ئەم لاولات نادا. لأنه يجلس متوركا. ئەمەیان متوەڕیک دانشێ یعنی خۆی داتە سەر ڕانی لای چەپیا. ثم يقرأ التشهد الأخير ويضيف على التشهد الأول اللهم صل على محمد. صلواتەکە یعنی جگە لە تەشەهودەکە لە تەحیاتەکە صلواتیش ئەدا طبعا لە تەحیاتی یەکەمیشا باش وایە صلوات هەر بدەی اللهم صل على محمد وعلى آل محمد على الأقل ئینجا لە ڕکات دووەمەوە کامل یەکەی بەڵێ. صلاتەکە بڵێم. بەڵێ صلواتەکە بڵێ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم إنك حميد مجيد. بەڵێ لە لای ئیمامی شافعی ئەڵێ سەڵاوات بدەی لە دوای تەحیاتەکە سەڵاواتەکە طبعا لە سوننەت هاتووە ئەگەر نیوەیشی بدەی لە ڕکات تەحیاتەکە ما یعنی با بڵێن اعتیادی هەتاوەکو ئینەکە حەمید مەجید یەکەم على إبراهيم وعلى آل إبراهيم هەتا ئەوێ بڵێ بەڵام لە تەحیاتی دووەما تەواوی کەیت و لەگەڵ دوعاکانیشە بەڵێ. ويقول أعوذ ويقول ئەم دوعایانەشە سوننەتە لە دوای تەحیات لە تەحیاتی ئەخیر. ويقول أعوذ بالله من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة المحيا والممات ومن فتنة المسيح الدجال. خوایە پەنات پێگرم لە عذابی جەهەنەم لە عذابی قەبر ناوگۆڕ خوایە پەنات پێگرم لە فیتنەی لە ئاژاوەی ژیان و مردن و هەروەها لە فیتنەی ئاژاوەی مەسیحی دەجال. ويدعو بما أحب من خير بما أحب من خير الدنيا والآخرة. هەرچی پێی خۆش بێ لە خەیری دنیا و ئاخرەت ئەیڵێت. ثم بعد ذلك يسلم عن يمينه السلام عليكم ورحمة الله وعن يساره السلام عليكم ورحمة الله. الله السلام عليكم ورحمة الله جا الله السلام عليكم ورحمة الله بەو شێوازە بەڵێ. ويبالغ في ثني وجهه إلى اليمين وإلى اليسار. بس وهي مبالغة بکەی ئاوا و ئاوا. حتى يعني يرى هەیە بياض ئاوا تۆزی واکات واکە نا مبالغەی تیا بکەی. بەڵێ. حتى يرى بياض حتى لە پشتۆ خديه. گۆنات ببینن. وبهذا تنتهي الصلاة. ئەبەم شێوە نوێژ کۆتایی پێدێ و تەنها سترە ئەمێنێ ئەو سترەکە بخوێنە زکرەکانی دوای نوێژ ئێلینە دەرسی داهاتوو إن شاء الله. السترة في الصلاة. سترە واتە بربەستێک دانی لە بەردەم تا لە کاتی نوێژی تەنیاییە یا لە کاتی نوێژی جەماعەتە بەڵام ئەگەر تۆ ئیمام بووی بربەستێکە بێ لە بەردەم تا بربەستەکە دیوار بێ هەر ئاساییە پایەی مزگەوت بێ هەر ئاساییە گرنگەوەی شتێک لە بەردەم تا بێ ئەگەر کەسێ لە پێش تۆ نوێژ بکە دانیشت بێت تۆ لە پشتیەوە هەر ئاساییە لە جەماعەتە تەنها ئیمام بربەستی هەیە ئەوە کانتر بربەستی ناوێ ڕیزەکانتر بەڵام لە تەنیاییە هەموو کەسێ بێ بربەستی هەبێ هەموو کەسێ بێ بربەستی هەبێ ئیتر ئەگەر کەسێ بێ دانیشت بێت تۆ لە پشتەوە نوێژەکەی یا دیوار بێ یا پایەی مزگەوت بێ یا هەر شتێک لەمانە بەڵێ. يستحب للمصلي أن يكون بين يديه سترة من جدار أو سارية أو غيرهما. سنەتە بۆ هەموو نوێژگەرێک کەوا سترەیەک لە بەردەمیا بێ دیوار بێت یان دنگە و پایەی مزگەوت بێ یان غەیری ئەوە. ويسن أن يدنو منها. وسنەتیشە لێوە نزیک ببێتەوە. لحديث أبي سعيد رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال إذا صلى أحدكم فليصلي إلى سترة وليدنو منها. هەر کەسێکتان ئەگەر نوێژتان کرد با بەرەو سترە نوێژ بکەن و لێوە نزیک ببنەوە. خوای تعالی لە گوناحمان خۆش بێ عەفومان بکە دامەزرامان بکە لەسەر دیندارێتی. ئامین ئامین.